سڵاو فێرخوازان وا لە وانەیەکی تردا هاتمەوە خزمەتتان وانەیەکی یەکجار یەکجار گرنگە تا کۆتایی وانەکە لەگەڵمدا بن لەم وانەیەدا باسی ئەوەتان بۆ ئەکەم کە چۆن فێربین Akkusativ و Dativ لێک جیا بکەینەوە لەم وانەیاندا باسی Akkusativ و Dativ باسی فرمانەکان دەکەم لە زمانی ئەڵمانیدا فرمان هەیە Akkusativ ە و فرمانیش هەیە Dativ ە من لێرەدا دوو فرمانم بە نمونە بۆ داناون و ئەم فرمانانە کەی بەکاردێت و چۆن و لەگەڵ چ جێناوێکی کەسێتیدا بەکاری دێنین بۆ ئەوەی بە شێوەیەکی ڕێزمانی و هەڵە نەکەین. لێرەدا وەک ئەیبینن ئەم لیستەی سەرەوە ئەیبینن لێرەدا ئەمە جێناوی کەسێتیە جێناوی کەسێتی لە حاڵەتی Akkusativ دا نمونە mich dich ich لە حاڵەتی Akkusativ دا ئەبێ بە mich und dich لێرەدا بۆ تۆیە du er ئەو بۆ کەسی تاکی نێر ئەبێ بە ihn sie بۆ مێ هەر وەک خۆی لە حاڵەتی Akkusativ ە بۆ sie ئەمێنێتەوە es ئەو بۆ بێلایەن یا بێگیان بە es ئەمێنێتەوە wir ئەبێ بە uns لە حاڵەتی Akkusativ ە ihr بە مانای ئێوە دێت ئەبێ بە euch یاخود sie ئەوان بۆ چەند کەسێک ئەبێ بە Sie وەک خۆی ئەمێنێتەوە Sie بۆ بەڕێزتان بۆ کاتی حاڵەتی فەرمی بۆ ڕێز و احترام دێت هەر وەک Sie بە خۆی ئەمێنێتەوە. وە لە کاتێکدا فرمانی Akkusativ نمونە من فرمانێکم داناوە وشەیەک ناوی بە lieben بە مانای ژیان دێت خۆشویستن دێ ببورن lieben بە مانای خۆشویستن دێت Akkusativ ئەم فرمانە ئەم فرمانە Akkusativ ە نمونە ئەڵێم ich liebe dich من تۆم خۆش دەوێ لێرەدا چون lieben Akkusativ ە ئەم فرمانە Akkusativ ە ئەڵێم ich liebe dich من تۆم خۆش دەوێ و ئەگەر zeigen لێرەدا فرمانێکی ترم بۆ داناون بە مانای فرمانی zeigen ە بە مانای نیشاندان دێت شتێک نیشانی کەسێک بدەین ئەم فرمانە Dativ ە Dativ ە لەگەڵ ئەم جێناوە Dativ انەیە لێرەدا بەکاریان دێنین لێرەدا ئەیبینین و فرمانی lieben بە مانای خۆشویستن دێ لەگەڵ ئەم جێناوە کەسێنەدا بەکاری دێنین با سەیری بکەین من لێرەدا دوو لیستم داناوە جێناوی کەسێتیەکان بە Akkusativ و Dativ لێرەدا وەک ئەیبینن ئەمانە جێناوی کەسێتین لە حاڵتی Akkusativ دا mich dich ئەمە وتمانەوە من تۆ ئەو بۆ نێر ئەو بۆ مێ ئەو بێلایەن ئێمە ئێوە و ئەوان و بەڕێزتان ئەمە حاڵەتی ئەیبینن ئەم لیستە ئەمە لە حاڵەتی Akkusativ دا جێناوی کەسێتین ئەمەی کەشیان لێرەدا جێناوی کەسێتیە لە حاڵەتی Dativ دا لە حاڵەتی Dativ دا mir بۆ من لە حاڵەتی Dativ دا ئەبێ بە mir و dir بۆ تۆیە ihm بۆ ئەو بۆ نێر کەسی تاکە نمونە بۆ پیاوێک ihr ئەو بۆ ڕەگەزی مێیە بۆ کەسی تاک نمونە ژن ihm بۆ بێلایەن یاخود بێگیانە ihm ئەو بۆ بێلایەن یاخود بۆ گیان کەسی تاک uns بۆ ئێمە دێت ئێمە لە حاڵەتی Dativ دا euch بۆ ئێوە دێت euch لە حاڵەتی Dativ دا ihnen ئەوان چەند کەسێک لە حاڵەتی Dativ دا و Ihnen لێرەدا ئەمەیان بە گەورە ئەنووسێ بۆ بەڕێزتان و لێرەدا ئەگەر بە پیتی بچووک دەسی پێ کرد ئەوە بۆ ئەوانە چەند کەسێک ئەوان جا من لێرەدا ئێستا لەگەڵ ئەم جێناوە کەسێنەدا فرمانەکان بەکاردێنین فرمانەکەمان فرمانی چی بوو lieben بوو lieben بە مانای خۆشویستن دێت من بڵێم تۆم خۆشەوێ ich liebe dich من تۆم خۆشەوێت سەیری کەن ich liebe dich من تۆم خۆش دەوێت چون فرمانەکە lieben lieben بە مانای خۆشویستن دێت ich liebe dich سەیرکەن dich Akkusativ ە ناڵێن ich liebe dir نمونە سەیرکەن سێمە هەڵەیە گەر بڵێن ich liebe dir سەیرکەن ئەمە ئەم ڕستە ئەمەیان هەڵەیە گەر بڵێ ich liebe dir ئەمە هەڵەیە بۆ lieben. Akkusativ ە پێویستی بە جێناوی کەسێتی Akkusativ ە ئەویش چییە؟ dich ە ئا بەم شێوەیە بەم شێوەیە پێویستمان بە جێناوی کەسێتی Akkusativ ە سەیرکەن با گەورەیکەم بۆتان پێویستمان بە جێناوی Akkusativ ە یاخود بۆ من نمونە سەتایی هەموو ڕستەیەک بە پیتی گەورە دەست پێ ئەک بۆیە هەموو جارێک باسی ئەوەکەم du liebst mich تۆ منت خۆش دەوێت سەریکە وشەی lieben فرمانی lieben Akkusativ ە du liebst mich تۆ منت خۆش دەوێ ناڵێن du liebst mir سەریکەن ئەگەر ئەمە بکەین بە mir ئەبێ بە هەڵە زۆر کەس ئالەم حاڵەتەیە ئەکەونە هەڵەوە و هەڵە ئەکەن du liebst mir ئەمە هەڵەیە لەبەر ئەوەی فرمانی lieben چی ئەخوازێت و پێویستی بە چییە بە mich ە نەک mir جێناوی کەسێتی mich بۆ من du liebst mich تۆ منت خۆش دەوێ ئەم فرمانی Akkusativ ە لەگەڵ جێناوی کەسێتەکاندا بۆتان باس دەکەم نمونە ich liebe ihn من ئەوم خۆش دەوێ من ئەوم خۆش دەوێ ئەو کێ ئەم ihn ە لە حاڵەتی Akkusativ دا ihn ئەو بۆ کەسی تاک بۆ ڕەگەزی نێرە بۆ ڕەگەزی نێرە ئەگەر ڕەگەزی مێ بێ ژنێک بێ بڵێ من ئەوم خۆش دەوێ ich ich liebe sie من ئەوم خۆش دەوێ ich liebe sie من ئەوم خۆش دەوێ سەیرکە sie ئەو بۆ ڕەگەزی مێیە نمونە بۆ ژنێک بۆ ڕەگەزی مێ ich liebe sie من ئەوم خۆش دەوێ sie بۆ ئەو بۆ کەسی تاکی ڕەگەزی مێ Akkusativ sie ich liebe sie یاخود بۆ بێلایەن ich liebe سەیرکەن ئەمە ئەیبینن ئەمە لێرەدا es حاڵەتی Akkusativ ن سەریکە ich liebe du liebst mich تۆ منت خۆش دەوێ ich liebe dich من تۆم خۆش دەوێ ich liebe ihn من ئەوم خۆش دەوێ بۆ ڕەگەزی نێر ich liebe sie من ئەوم خۆش دەوێ بۆ ڕەگەزی مێ ئەی بۆ بێلایەن بڵێ من ئەوم خۆش دەوێ یاخود بێگیان ئەڵێن چی ich liebe es من ئەوم خۆش دەوێ من ئەوم خۆش دەوێ سەیرکەن بەم شێوەیە ich liebe es من ئەوم خۆش دەوێ یاخود لێرەدا بێنە سەر ئەم جێناوە کەسەکانی تر لێرەدا es وایە ئەمە uns بۆ ئێمەیە لە حاڵەتی Akkusativ ا euch بۆ ئێوە Sie ئەوان Sie بەڕێزتان لەگەڵ ئەمانەشدا بە هەمان شێوە بەکاری دێنین du سەریکەن du liebst uns تۆ ئێمەت خۆش دەوێ du liebst uns تۆ ئێمەت خۆش دەوێ یاخود ich liebe euch من ئێوەم خۆش دەوێ ich liebe euch من ئێوەم خۆش دەوێ euch سەیرکەن ئەمانە هەمووی جێناون لە حاڵەتی Akkusativ ا یاخود ich ببورنەبێ بە گەورە بینوسین ich liebe sie ئەوان من ئەوانم خۆش دەوێ من ئەوانم خۆش دەوێ ich liebe sie من ئەوانم خۆش دەوێ ئەوان دوو کەس یان سیانیان زیاترن کۆمەڵە کەسێک من ئەوانم خۆش دەوێ یاخود بڵێ من بەڕێزتانم خۆش دەوێ ich liebe Sie من بەڕێزتانم خۆش دەوێ ئەم Sie یە لە حاڵەتی فەرمیە ئەو جێناوە بەکاردێنین بە گەورەی ئەینوسین ich liebe Sie من بەڕێزتانم خۆش دەوێ سەیریکەن ئەمەی بینیتان هەمووی جێناوی کەسێتەکانن لە حاڵەتی Akkusativ دا سەیریکە ich liebe dich ناڵێن ich liebe dir هەڵەیە ئەبێ بڵین ich liebe dich من تۆم خۆش دەوێ فرمانی lieben Akkusativ ە پێویستمان بە جێناوی Akkusativ ە و بڵێن du liebst mich بۆ من تۆ منت خۆش دەوێ mich. جێناوی کەسێتییە لە حاڵەتی Akkusativ دا. تۆ منت خۆش دەوێ. ئەمە بۆ mich من بوو بە mich ich بوو بە mich du liebst mich تۆ منت خۆش دەوێ. Ich liebe ihn ئەم ihn ە جێناوی کەسێتییە بۆ ئەو کەسی تاک بۆ ڕەگەزی نێر. لە حاڵەتی Akkusativ دا ئەڵێین Ich liebe ihn من ئەوم خۆش دەوێ ئەو بۆ نێر وە ئەگەر ئەو مێ بوو ئەڵێین Ich liebe sie Ich liebe sie من ئەوم خۆش دەوێ ئەو کێیە ئەو بۆ ڕەگەزی مێیە کەسی تاکە Ich liebe sie من ئەوم خۆش دەوێ وە ئەگەر بێلایەن یان بێگیان بوو es Ich liebe es من ئەوم خۆش دەوێ. Ich liebe es من ئەوم خۆش دەوێ. ئەویش es ەیش جێناوی کەسێتییە لە حاڵەتی Akkusativ دا. Uns جێناوی کەسێتی ئێمەیە لە حاڵەتی Akkusativ دا. Du liebst uns تۆ ئێمەت خۆش دەوێ. Du liebst uns تۆ ئێمەت خۆش دەوێ. Du liebst uns. Ich liebe euch من ئێوەم خۆش دەوێ. Ich liebe euch من ئێوەم خۆش دەوێ. من ئێوەم خۆش دەوێ. بۆ ئێوە ئەم جێناوی کەسێتی لە حاڵەتی Akkusativ دا ئەڵێن Ich liebe euch من ئێوەم خۆش دەوێ. یاخود ئەم Sie یەی کەیان بۆ ئەوان دێت ئەوان چەند کەسێک کۆمەڵە کەسێک لە حاڵەتی Akkusativ دا ئەڵێن Ich liebe sie Ich liebe sie من ئەوانم خۆش دەوێ. ئەمە جێناوی کەسێتی لە حاڵەتی Akkusativ دا بۆ ئەوان. ئەم Sie یەشیان بە گەورە ئەینووسین بۆ بەڕێزتان لە حاڵەتی فەرمیدا. Ich liebe Sie من بەڕێزتانم خۆش دەوێ. بەڕێزتانم خۆش دەوێ. ئازیزان بینیتان ئەمە فرمانی lieben بە مانای خۆشویستن دێت. خۆشویستن ئەوەی بینیتان حاڵەتی Akkusativ بوو کاتێک فەرمانی Akkusativ بەکاردێنین و لێرەشدا zeigen بە مانای نیشاندان دێت zeigen ئەم فرمانە Dativ Dativ ە پێویستی بە جێناوی کەسێتی Dativ ە Ich سەیریکەن سەیریکەن زۆر بە جوانی زۆر زۆر ئاسانە بەم شێوەیە کاتێک فرمانەکە Akkusativ بوو یاخود Dativ بوو بەم شێوەیە گۆڕانکاری بەسەر جێناوی کەسێتەکاندا دێت. دڵنیام سەیری ئەم وانەیە بکەن زۆر جیاوازەکەی زۆر زۆر بە ئاسانی فێر ئەبن و جوان سەیری ڤیدۆکەش کەن واتان لێیە کە زۆر زۆر ئاسان ئەبێت لێتان. نمونە Ich zeige dir من پیشانی تۆی دەدەم. Ich zeige dir من پیشانی تۆی دەدەم. ناڵێن Ich zeige dich بۆ فرمانی zeigen Dativ ە. Ich zeige dich ئەمە هەڵەیە. ئەمەی ئەیبینن لێرەدا هەڵەیە بەم شێوەیە نابێ. ئەبێ جێناوی کەسێتی Akkusativ بێ Dativ بێ چون فرمانی zeigen پێویستی بە dir یە جێناوی کەسێتی بۆ تۆ du dir Dativ ە. Ich zeige dir یاخود du zeigst mir du zeigst mir du zeigst mir تۆ نیشانی منی دەدەیت تۆ نیشانی منی دەدەیت وتمان کاتێک کە فرمانەکە Dativ بوو پێویستمان بە جێناوی Dativ ە پێویستمان بە جێناوی Dativ ە لێرەدا یەک ئیمان du zeigst du zeigst du zeigst mir تۆ نیشانی منی دەدەی du zeigst mir تۆ نیشانی منی دەدەیت. بۆ mir بۆچی mich نییە؟ لەبەرئەوەی فرمانی zeigen Dativ ە. فرمانی zeigen Dativ ە. کیبۆردەکەم زۆر باش ئیش ناکات جار جار هەندێک جار. پیتەکانم وێ بیکەم بە گەورە بینوسم. Du zeigst mir تۆ نیشانی منی دەدەیت. یاخود ich zeige سەیکەن ihm ich zeige ihm ihm بۆ ئەوە بۆ ڕەگەزی نێر کەسی تاک بۆ ئەو هەیە لە حاڵەتی داتیڤدا ئەبێ بە ihm سەیری ئەو ئێمەی کەن ich zeige ihm بۆ ihm لەبەر ئەوەی فرمانی zeigen داتیڤە فرمانی zeigen داتیڤە پێویستمان بە ihm ە جێناوی کەسێتی لە حاڵەتی داتیڤدا بۆ ئەو بۆ نێر و یاخود ئەگەر مێ بێ ich zeige ئەڵێن چی ich zeige ihr بۆچی سەیریکەن لەبەرەوەی ئەو ihr بۆ sie یە بۆ مێیە بەڵام لە کاتی داتیڤە ئەبێ بە ihr ihr لە سەیریکەن جێناوی کەسێتەکان سەیریکەن ئەمە ئیبین sie یە لە حاڵتی داتیڤدا ihr ە بەڵام کە نێر بوو ئەبێ بە ihm ihm لە حاڵتی داتیڤدا جێناوی کەسێتی ئەبێ بە ihm و بۆ بۆ ڕەگەزی نێر ئەبێ بە ihm بۆ ڕەگەزی مێ بێ بە ihr سەیریکەن وەک لە ئێرەدا بۆم نووسیون جوان دیارە ئەگەر بێلایەن بوو ich zeige ihm من نیشانی ئەوی دەدەم بۆ بێلایەن یاخود بێگیان ich zeige ihm ich zeige ihm من نیشانی ئەوی دەدەم بێلایەن یاخود بێگیان ئەم جێناوە داتیڤە لە حاڵتی داتیڤدا پێویستمان بە جێناوەکانە وەک خۆی بە داتیڤی داتیڤن جێناوەکان بۆی بە شێوەیەکی ڕێزمانی هەڵە نەکەین یاخود du zeigst uns سەیریکەن uns بۆ ئێمەیە تۆ نیشانی ئێمەی دەدەی پێویستمان بە چییە بە داتیڤە جێناوی کەسێتی داتیڤێ سەریکەن uns ئێمە سەریکەن لە حاڵەتی داتیڤدا یاخود ich zeige euch من نیشانی ئێوەی دەدەم euch جێناوی کەسێتیە لە حاڵەتی داتیڤدا. Ich zeige euch من نیشانی ئێوەی دەدەم یاخود ich zeige ئەمانە زۆر گرنگە Ihnen من نیشانی ئەوانی دەدەم سەیکەن Ihnen ئەوانە بەم شێوەیە بە بچووک ئەینووسین ئەوان دوو کەس یان زیاتر یان چەند کەسێکن ich zeige Ihnen من نیشانی ئەوانی دەدەم ئەوان دوو کەس یان زیاتر کۆمەڵە کەسێکن ئەی ئەگەر بۆ کەسەکە بەڕێز بێ ئەڵێن ich zeige Ihnen من نیشانی بەڕێزتانی دەدەم ئەمەیان بە گەورە ئەنووسرێت وەکوتم کیبۆردەکەم زۆر تەواو نییە ئەمڕۆ ich zeige Ihnen من نیشانی بەڕێزتانی دەدەم ئەمە لە ئەکۆزەتیڤدا Sie یە بەڵام لە کاتی داتیڤدا Ihnen ە بە گەورەی ئەینووسین و ئەمەشیان لە کاتی ئەکۆزەتیڤدا فرمانەکە ئەکۆزەتیڤ بێ هەر ئەڵێن Sie ئابا لە حاڵ بەڵام لە حاڵەتی داتیڤدا ئەڵێن ich zeige Ihnen من نیشانی ئەوانی دەدەم ئەم جێناوانەی بینیتان بەم شێوەیە ئەگەر فرمانەکە ئەکۆزەتیڤ بوو جێناوی کەسێتی ئەکۆزەتیڤی بۆ دائەنین و ئەگەر فرمانەکە داتیڤ بوو پێویستمان بەم جێناوانەیە بە شێوەی داتیڤ هیوادارم لەم وانەیەدا سوودمەند بووبێتن تا وانەیەکی تر شاد و بەختەوەر بن.